Asdaima. بینران گوێبیستانی بەڕێز خۆشەویستان ئەم کاتتان باش. هیوامان وایە کە هەمووتان لە ئاشتی و لە ئارامی و لە ڕووناکیە بن. خۆشحاڵین کە لە بەرنامەیەکی تر و لە تەوەرێکی ترا کە بە یەک بگەینەوە و ئەتوانین جارێکی تر ئەزداییزم و ئەزدایی و ڕێگە و ڕێبازی ئەزدایی لەگەڵ ئێوەی بەڕێزە بێنینە زمان و باسی بکەین کە ئەزداییەکان چین و چێن و چۆن ئەمانە ڕێڕەوی ژیانیان پەرە پێئێن. بەڕێزان خۆشەویستان لێتای ناشارڕوێمە دوو بەرنامە دوو پرۆگرام لەگەڵ یەکتریا ڕۆیشتین کە بەگشتی لە بەرنامە یەکەمە ئێمە ئەزداییمان ناساند کە ئەمانە لە ڕاستیدا ئاینی بەڵکو و ڕێگە و ڕێبازێکن ڕاست و ڕاستەوخۆ بەستراونەتەوە بە خودی حقیقت و خودی باڵای و خودی خودا خۆی، واتە هیچ پەیامبەرێک لە نێوان مرۆڤی ئەزدایی و خودا خۆیدا بوونیان نییە و ڕاستەوخۆ ئەم دووە پەیوەندییەکی ڕاستەوخۆیان هەیە بە یەکەوە. لە هەمان کاتە مرۆڤی ئەزدایی مرۆڤێکە کە بە ڕەچەڵەک سەر بە ڕێبازی ڕووناکیە و قیبلەگاهەکەی و تا ڕووگەی ئەم مرۆڤە ڕاستەوخۆ بەستراوەتەوە بە خۆرەوە و خۆریش بە یەکێک لە چاوەکانی خودا ناو ئەبرێت و ئەڵێن خۆر و مانگ چاوی ڕاست و چەپی خودان. باشە، ئێمە دێینە سەر ئەوەی کە مرۆڤی ئەزدایی ڕووبەڕووی ڕووناکی ڕووبەڕووی خودا ژیانی خۆی ئەگوزەرێنێ و ڕاستەوخۆ سەر بەو ڕێبازەیە کە لە ڕووناکییەوە لەدایک بووە، واتە لە خودی خوداوە خۆیەوە کە بە ڕووناکی ناو ئەبرێت. هەر بۆیە خۆر بۆتە ڕووگە یان قیبلەگاهی ئەزداییان و لە کاتی نماز و نمێژ و نزاکردنەکاندا کە بۆ خۆی ڕۆژانە 6 جار ئەم نوێژ و نماز و با بڵێین نزانی کە کردویانە ڕووبەڕووی خۆر ئەنجامیان داوە، چونکە خۆر بۆ خۆی سەرچاوەی ڕووناکیە و حەقیقەتی خۆر کە لە خودی ڕووناکیەوە کە لە خوداوە وەرگیراوە لەوێوە پەرە بە
ڕووناک بوونەوەی خۆی ئەیات دەست پێ ئەکات لە کاتێکی شاکە خۆر دیار نامێنێت و ڕووی خۆی ئەدات بە ڕووی مانگا و مانگ بە درەوشاوی لە شەوە وەک چرایەکدا ئەگرسێن لە هەمان کاتا وەکو چاوێکی تری خوددا کاکرێ بڵێن چاوی چەپی خوددا وە خۆرچاوی ڕاستی خوددا ناو ئەبرێن لە ناو ڕێبازی ئەزداییزمە. ئەمە ئەزداییزم لێرە دەدا ئەنین لە قۆناغێکدا لە قۆناغێکدا دای ئەنین لەناو ئەمەیە پەیوەندیەک هەیە کە مرۆڤی ئەزدای و خوددا بەیەکەوە بەستێتەوە واتە ئەکرێ بڵێن ڕێبازی ڕێبازی مرۆڤی ئەزدایی ئەویش بە ناوی پیرانی ناو ئەبێت وە لە ئەزداییزمە پیرانی ئەبێتە بناغە و کرۆکی ئەم ڕێبازە وە لەوێەوە مرۆڤی ئەزدای پەرە بەخۆی ئات کە چۆن پەیوەندی لەگەڵ خوت و لەگەڵ ئەوی باڵایەن لەگەڵ ڕۆحی باڵایە لەگەڵ ڕۆڤان ئۆرڤانی باڵادا چۆن پەیوەندی ببەستێەوە چۆن جارێکیکە بگەڕێتەوە بۆ ناو ڕووناکی بێکۆتا ڕووناکی هەرە بەرز ڕووناکی نمونەیی بێوێنە ئەو ڕووناکە نایابی کە چەقی ژیان لەوە سەرچاوی گرتووە و لەوێەوە دەست پێ ئەکات. پیرانی بە چەند خاڵێک داڕۆیشتووە کە ئێمە خاڵەکانمان هێنایە باس و هێنامانە زمان من جارێکی کە بە کورتێک لەسەر ئەوە ڕۆم بۆی کە من بێمە سەر تەوەری ئەم بەرنامەی ئێمە کە جیاوازی چییە لە نێوان مرۆڤی ئەزدایی و مرۆڤی ئێزیدی یاخود یێزیدی کە مانای لە ئێستادا مرۆڤی ئەزدایی بەم دووناوەی تر زیاتر ئەناسێن یاخود پێیان ئەڵێن ئێزیدیەکان یاخود پێیان ئەڵێن یێزیدیەکان کە بە عەرەبی ناو ئەبرێن وە جیاوازی بیر و ڕامانی ئەم دوو مرۆڤە چییەوە بۆچی ئەزایی هەیە لە کاتێکا مرۆڤی ئێزدی و مرۆڤی ئێزدیش وەک ناوێکی تر بوون بە ناوی ئەم مرۆڤە کە ئەم مرۆڤە ڕەگ و ڕیشە و بناغی مرۆڤی کوردە واتە ئەزدایی منداڵدانەکەی مرۆڤی کوردە واتە مرۆڤی کورد بە گشتی ئالەمەوە سەرچاوەیان گرتووە و ئەوەی کە ماوەتەوە ئێستا و لە قۆناغێکدایە کە مرۆڤی کورد پێی بە ئاگاهەیە ئەوە شتێکی ترە جارێک ئەوە ڕائەگرین بۆ بەرنامەکانی ترمان کە بۆچی مرۆڤی کورد بەرامبەر بە باوانی خۆی بەرامبەر بە دایکانی خۆی بەرامبەر بەوانەی کلێوەی هاتووتە دنیاواتە کە چاوگ و ڕەگ و ڕیشەی ئەم مرۆڤە بوون بۆچی ئێستا وەک مرۆڤێکی جودا لە خۆی و مرۆڤێک جیاوازتر سەیر ئەکرێ و مرۆڤێک وەکو مرۆڤێکی خۆرپەرست وەکو مرۆڤێکی ئاگرپەرست وەکو مرۆڤێکی شەیتان پەرست ئەڕوانە ئەم مرۆڤانە کە لە بنەڕەتا ئەم مرۆڤە ڕەگ و ڕیشەی مرۆڤی کوردە. ئێستا دێنە سەر ئەو قاڵانەی کە لەناو پیرانیدا مرۆڤی ئەزدایی پەیوەندی لەگەڵ ئەبەستێت و ئەچێتە ناو کرۆکە قوڵەکەی ژیانەوە کە مرۆڤی ئەزدایی ئەبێ چۆن ژیان بگوزرێنن یەکێک لەو خاڵانە وتمان ئەڤین و بەخشینی خۆشەویستیە بە بەرامبەرەکەت یەکێک لە خاڵەکانی تر ئەوەیە کە تۆ چۆن ڕاستی بناسیت و چۆن بەسەر درۆدا سەرکەویت و چۆن لە ڕاستیدا ڕاستی شتێپەڕێنی و بگەیتە ئەو قۆناغە بەرزەی کاتەوە نە لە درۆوە نە لە ڕاستدا نەمێنیت بەڵکو بگەیتە قۆناغێکی بڵندتر لە بەرنامەکەی ترا من ئەمانم بە درێژی باس کردو ئەکرێ ئەوانەی کە میوان و بەڕێزانی کە گوێیان لەم باسانە نەبووە لە بەرنامەکانی ترا ئەتوانن بە تەواوی گوێ بگرن ئەمانە بەس وەکو وە بیرهێنانەوە یەکە کە ئی هێنمە زمان یەکێک لە خاڵەکانی تر ئەوەیە نەبردنی سەروەت و سامانی ئەوانی ترا و دەست نەگرتن بەسەر سەروەت و سامانی ئەوانی ترا ئەمەش یەکێکە لەو قۆناغانی تر باشە قۆناغێکی تر کە لە ناویان مرۆڤی ئەزدایی ئەوەیە کە چۆن دەست بەسەر هەوا و هەوەس و شەهوەتەکانی خۆیان بگرێت و وەک پێویست ئەمانە بەکاربێنێت و بتوانێت دوجار لەم قۆناغی شەهوەت و شەهوەتبازیە دەربچێت و بگاتە قۆناغێک کە هەموو شت وەکو ئەوەی کە هەیە ببینێت و وەک پێویست سەیری بکات و ئاماژەیان بۆ بکات.
یەکێک لە قۆناغەکانی تر ئەوەیە کە مرۆڤی ئەزدایی پێویستی بە ئیرادە و بە هێزێکی باڵا هەیە و هەردەم تێکۆشاوەکە وەک هێز و هێزداریەک خۆی بنیات بنێت و ئیرادەیەکی بەرز لە ناو خود و دەرون و ڕەوانی خۆیدا جێ بکات و ئیرادە و باتەوە بەخۆی کە ئەمە چۆن هێز بات بۆی کە بمێنێتەوە بژی. لە هەمان کاتە سەرکەوتن بەسەر لاوازیەکاندا. ئەگەر لاوازیەکان ترس بوون، ئەگەر لاوازیەکان کوشتن بوون، ئەگەر لاوازیەکان ڕووی مادییان مانەویان دەرونییان فکری حزری یاخود ئاوازی بنیان هۆشیاری بن بە هەر جۆرێک کە هەن، چۆن لەم لاوازیانە دەرچێت و ئاستە بەرزەکەی ئاستە جوانەکەی ژیان کە هێز و هێزداری و ئیرادەیە کە بەرامبەر بە هەبوون و بە ژیان جاریش کە خۆی پێ بخاتەوە گەڕ. یەکێک لەو قۆناغانەی تر ئەوەیە کە چۆن ئەم مرۆڤە زاڵ بێت بەسەر ترسەکانیدا و ترسەکانی لەناوبەرێ. لە هەمان کاتا قۆناغێکی تری ئەوەیە کە چۆن بتوانێت میان ڕەوانە ئیش بکات لە ژیانە. یەکێک لە قۆناغەکانی تری ئەم مرۆڤە ئەوەیە کە چۆن ڕاستی بناسێت و بەسەر چەوتی و هەڵەکانە سەر بکەوێت و دوا جار ئەم دوو شتە پەڕێنێت و بگاتە قۆناغی بەرزتر لەو دووە کە ئاستی خودایانەی ژیانەکە نەڕاست نەچەوتی ئیتر پەیوەندیان بە تۆ نیە، بەڵکو ژیان بە خۆی جۆرێکە لە ئەزموون و جۆرێکە لە بینینی خودایانەوە. تۆ کاتێک ئەزموونی ئەمانەت کرد ئیتر بینینێکی خودایانە لەدایک ببێت و تۆ بتوانە بیت کە سەرکەویت بەسەر ڕاستی و چەوتیەکانەوە ژیانی خودایانە بدۆزیتەوە. یەکێک لەو ڕێگایانەی تر ئەوەیە کە تۆ چۆن وەرزشە ڕەوانیەکان بکەیت کە لەم ڕێگەیەوە تۆ وا بکەیت کە لەش خاوێن بکەیتەوە. باشە کە کەمە لەناو زۆرینەی ئاینەکاندا کۆمەڵێک تەقسی ئاینین کە لەناو ئەزدایزما بە هەمان شێوە ئەمانە وجودیان هەیەویش لەڕێی ئاهەنگگێڕان و لەڕێی سەما و لەڕێی تەقس لەگەڵ موزیکدا کە بابڵێن خۆیان بەتاڵ بکەنەوە لەو ژەهرانەی کە لە لەشدا کۆ بنەوە. یەکێک لە لەشتە هەرە جوانەکان لە ناو ئەزدایزمدا جۆرێکە لە هەڵپەڕچێکە لە نێوان کچان و کوڕاندا ئەکرێت لەژێر دیواری لالشدا. ئەم هەڵپەڕچێ و ئەم شایییە بۆ ئەو کەسانێک کە ئایانەوێ پاک ببنەوە و کاتێک کچان و کوڕان لەم هەڵپەڕچێدا بەشداریەکەن، هەر کەسێک ئەگاتە دەستی یەکتر ئیتر ئەبن وەک خوشک و برا بن بە خوشک و برا و ئەگەن بە جۆرێک لە پاکبوونەوەی ڕۆحی بەرامبەر بە یەکتری. واتە جیاوازی نامێنێ لە بینی ئەم مرۆڤەیە کە من لە خێزانێکی تر یاخود ئەم لە خێزانێکی تر. دواجار هەردووچان ئەبن بە یەک خوێن و ئەمە ڕێڕەویێکی خودایانە بەخشێ بە مرۆڤانە کە بەرامبەر بە یەکتری بگەنە ئاستی خێزانی واتە ببن بە خوشک و برای یەکتری و وەکو خوشک و برایەک ڕفتار کن لە ژیانی خۆیاندا. ئەمە یەکێکە لەو جۆرە سەمایانەی کە ئەکرێت لەناو ئاینی ئەزدایزمە. ببەخشن کە من ئەڵێم ئاینی ئەزدایی ڕێگەی یاخود ڕێبازی ئەزدایی، چونکە بۆ خۆی ئەزدایی ئاین نییە، بەڵکو ڕێگە و ڕێبازیەکە ڕاستەوخۆ لە مرۆڤەوە بۆ خوداواتە پەیوەندی نێوانی ئەم دوو کە پەیامبەرەکانن وجودیان نیەوە بوونیان نیەوە ئەزداییەکان خاوەنی هیچ پەیامبەرێک نین، بەڵکو ڕاستەوخۆ بە خودی خوداوە بەستراونەتەوە. یەکێک لەو قۆناغانەی تر کە لەدایکە بێت ئەوەیە کە مرۆڤی ئەزدایی چۆن چاودێری بکات و چۆن تێڕامێنێ، ئەویش ئەوەیە کە زۆرینەی کات مرۆڤی ئەزدایی لە ڕێگەی ڕۆژ و خەڵوەگێڕان و خۆ خستنە کونجی تایبەتەوە یان ژووری تایبەتەوە بە ڕۆژوبوون لە ئەو کاتانەی کە بۆی دیاری کراوە، بۆ نمونە چلەی زستان و چلەی هاوین یەکێکن لەو دوو جۆرە ڕۆژوەی کە هەیە کەمانە چل ڕۆژوون لە کاتێک ئاکرێ بڵێم زۆرترین ڕۆژوون کە لەلایەن ئاینندارانەوە لە دنیایە کە ئەگەر سەیریان بکەین ئەگیرێن. ئەمە بۆ ئەوەیە کە مرۆڤی ئەزدایی هەرچی ئەو تەنگەژە و ژەهر و ناڕێکی و حەزکردن بە تاوانیان گونا هەیە لە ڕێگەی ئەم ڕۆژوانەوە لە ناوی بەرەوە بگەێنێتە ئاستێک بە ئاستی پاکگەرایی و جوانگەرایی و ژیانگەرایی و
پاکبوونەوەیەکی هەم لەش هەم دەرون هەم هەم عقل هەم هۆش هەم هزر هەم ئاوز ئیترمانێک بە گشتی ناوەکان کە پەیوەندن بە مێشک و بە زانیاری سەریەوە و لە هەمان کاتە ئاستی ڕەوانی و ڕۆڤانی بە گشتی باوەڕ وایە کە مرۆڤی ئەزدایی ئەبێ خزمەتکاری تێکڕای بوونەوەران بێت هەم مرۆڤ خۆی و هەم تەواوی ئەو دەرکەوتانەی کە لە ژیاندا هەن بە دار و درەخت و مار و مێر و تێکڕای ئەو جاندارانەی کە بوونیان هەیە و مرۆڤی ئەزدایی قەت بۆی نەبوو جانداران بکوژێ تەنانەت زۆرینەی ئەو نزاو نوێژانەی کە کردوویانە دەربارەی جاندارانیش ئەوەیە کە ئەگەر جاندارێکی دڕندە ڕووبەڕوویان بوو بێتەوەمان نزایەکیان خوێندووە بەسەریە و نەیان کوشتووە بەو نزایە وایان کردووە کە ئەم جاندارە دوور بکەوێتەوە حەتا لە زمانی جاندارانەوە چەندین جار ئەکرێ بڵێم گێڕانەوەی دوعا و نزە و ئەوانە هەیە با بڵێن کە نزایان کردووە چۆن پارێزراو بن لە دەستی مرۆڤ ئەوانە پەیوەندن بە قۆناغی ترەوە کە مەقسان لەسەر بکەین و دوجار ئەو نزا و نمازانە یان نمێژانە بێنینە زمان یەکێک لە بەرنامەکانی تری ئەزدای لە ناو پیرانی ئەوەیە ناسینی هەرسێ قۆناغی گوتاری باش فەکاری باش یاخود ڕامانی باش یاخود کرداری باشە کەمانش بۆ خۆی هەر یەکێکیان سێ قۆناغی تریان هەیە لەگەڵ یان لەدایکە بن کەوانە بە گشتی باسمان کردوون لە دوای ئەمانە قۆناغی ناسینی کەناڵە ڕەوانیەکانی مرۆڤ دەست پێیەکا کەوانیش حەوت قۆناغن و گرنگیەکانیان دوجار ئەوە لە پرۆگرامێکی ترە بە تایبەت باسیەکەم کە چۆن چۆنی ئەم قۆناغانە یاخود ئەم مەلەکوتانە ئەناسرێن و نیشان لەسەر کرێت لە ناو ئەزدای زمان ئێستا دێمە سەر ئەوەی کە ئێمە بتوانبین جیاوازی مرۆڤی ئەزدایی و مرۆڤی ئێزدی یان ئێزدی بێنینە زمان بەڵام بۆی کاتەکەمان زۆر درێژ نەبێتەوە ناوبڕێک وەرەگرین و لە دوای ئەو ناوبڕەوە ڕاستەوخۆ لەگەڵتان ئەبم بۆ جیاوازی نێوان ئەم دوو چەمکە و ئەم دوو مرۆڤە کە لە ناو ئەزداییە لە ئێستادا بوونیان هەیە In the beginning was the Word, and the Word was with God, and the Word was God. قوي عزيز وإن أردتم موعود الله فجاهدوا في سبيل الله
على كيوان نينا لدس دا عجدة كاتوجن الإزدياء أدبن وخيناوان التنا برين داريت خواه بالي يعني أم داخل الوات كركو إلا القرآن يخيناوان حتى نتكرن يا إنسان حافظ كجوي القرآن مجبور بو يا كشتن بو يا حافظ كرن بو بس با عقل سردينيوي بدليل سافيبه يعني تشتري حافظ كرن هذا ما خطأ بینرانو بیسرانی کانالی پی تی وی دو همکاتو همکاتکتان باش خوشویستان من دیمو سر جاوازی نیوان مروفی ازدائی و مروفی یزدی یا خود یزدی برزان مروفی ازدائی لدست پیک و باس من کرد که امروفا راستوخو لدوای درکوتنی یکم آین و تا آینی دایک ری رویک ادوزیت و لبینی خوی و خدا و حقیقت یا خود روانی برز و بس نوی پیوندی خوی لگل خودی خدا یا خود اوی کنو اندری بالای و مزن و مهربان و جوانی و جیان و حبون بگشتی امانه ام امرو با که لقوناغی پرستشی دای که و رزگار ابد با قوناغی پرستشی خدای جیان و خدای بالا و خدای افرینر و بدنیتنر و درست کرد لیره و ایتر و کمرو با چی ازدائی یا خود و کمرو با چی رونه چی پرست یعنی او مروفی که پی اوتره شوین کوتی خدا یا خود مروفی خدای یا خود مروفی ازدائی با مروفی ازدائی نو ابریتو با مروفی ازدائی اناسره اناسره و پیش امانه بچندین قونا غیتری نو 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 هنان و نو بردن دا خوی ناسان دو وک خور یکانو داسن یکانو خدا یکانو از دایی کانو بجوری تر باواز لناو کان بینین بین سر او قناقی که مروفی از دایی چه و مروفی از دایی چه لقناقی یکم دا مروفی از دایی مروفی بو پیش حتنو پیش لدائیگ بونی این آسمان یکن جیانی خدایانی خوی جیان و پیوندی بخویو با خدای خوی داوا باشه لم روا بخوی و تو خدا از دا و تا هم خوی افرند هم منی افرند ولوی و ایتر راستو خو بخدای بالاوا پیوندی و دوستایتی خوی لگل خدا دا بستوا بلام لقناخی دوم دا امرو فی ازدائیه کلدائیک ابیتو نوی انرید یزی دیان ازدی امروفا قناخ امروفا چطری ازدائیه لدوی هاتنی آین آسمان یکن بطایبت فتوحات اسلامی و لدوی آین اسلام امروفا بوشکل ناو ابریتو ناوکی خوی لی اصن لیتو ناوی چطری پی ابخشره اویش ناوی انین یزیدی لراستی دا بلام دواجار لبینی ازدائی و لبینی یزیدی ازدائی یکن یزیدی حالا بشیره باش مروفی یزیدی لکوی و سرچاوی گرتوا مروفی ازدائی لکوی و سرچاوی گرتوا مروفی ازدائی لقوناخ یک دا جیاو که قوناخی پیش سرحلدانی آینی آسمانی بطایمتی که علم آسمانی اسلام باس اکم چون که دو آینه که تر جولکا یهود یکان و مسیح یکان دستی بالاین نبو لشوان دنی ام آینه دا ام ریگ و ریبازه دا ام اوله دا لناو ام پیرو کاریه توانای چوان نبو که ام ریبازه یان ام ریگه بشوین بلکو زورتری سود یان لم ریو ریبازه ورگرتو لناو خوان دا بکار یان هنو هر لخاچکه و بگره تا زوری نیشتا تا تروجوکه یعن تا پیدابونی یورونای چکه یعن
لدایکونی حضرت عیسی بەگشتی ئەمانە پەیوەندیان بە قۆناخی ترەوە هەیە، بۆیە من لێرەدا باسیان ناکەم. ئەوان سوودیان لەم قۆناخە بردووە وواواوە بەکاریان هێناوەت و لە ناو ئاینی خۆیانە. هەم لە زۆرێک لە جەژنەکاندا کە بۆ نمونە جەژنی چوارشەمی نیسان یەکێکە لەو جەژنانە لە هەمان مانگا بۆ نمونە مرۆڤی مەسیحی ئەم جەژنەی جارێکی کە بەکار هێناوەتەوە بە خۆی بردوێتەوە سوودی لێبینیوە وە ڕەنگکردنی هێلکەکان کە بۆ خۆی سمبولی ژیانەوە و ئاینی ئەزدایی هەر لە سەرەتاوە کە جەژنی جێڕاوە دنیای بە شێوەیەکی هێلکەیی ناوزەت کردووە و ڕەنگکردنی هێلکە بۆ خۆی نیشانەی ڕەنگینی زەمین و گەردوونە بەگشتی. باشە، خولگەی بوونە کە ژیان خولگەیی بووە، بازنەیی بووە. ئەن لەوێەوە مرۆڤی ئەزدایی سمبول هێمای داوە بە ژیان بە هێلکەیە کە زەمینێک کە ئێمە لەسەری دەژین زەمینێکی هێلکە ئاسایە، خڕە. هەمان جەژن ئەبینین کە لە ناو مەسیحیەتدا ڕەنگانەوەی هەیە و هێلکە زەرد و سوور و ڕەنگاوڕەنگەکەن و بردوویانەوە بە ناو و بە هێمایەکی تر بەکاری ئەهێنن. ئەمە زۆر ئەخانم دێمە سەری، بەڵام دواجاری ئەوەی کە فتوحاتی ئیسلامی دەستی ئەکات بۆ سەر میزۆپۆتامیا، باشە، بۆ سەر کوردستانی گەورە، وەوە ئەن لەوێەوە شێواندنی مرۆڤی کوردیش دەست پێ ئەکا لەگەڵ خۆیان. لە دوای ئەوەی کە فتوحاتەکان سەرەگرن و مرۆڤی ئیسلام کە لە کوردستاندا جێپەی خۆی ئەگرێت و ئەگاتە قۆناغێک کە مرۆڤی ئەزدایی یان مرۆڤی کورد بشێوێنێ و بشکێنێ و ئاین و ڕێگە و ڕێبازی باوانی لێبسەنێتەوە، ئەن لەوێەوە چەندین چەمک و بنەمای تر لەدایکە بن کە مرۆڤی ئەزدایی ئەشێوێنن و لەوانە ئەیهێننەوە سەر قۆناغە نزمەکانی ژیان. بۆ نمونە لێرەدا چەمکێک هەیە بە ناوی خۆریەکان، لەبەرەوەی مرۆڤی ئەزدایی ڕوبەڕووی خۆر نزاو پارانەوەکانی خۆی دەست پێکردووە، ناوی ئەم مرۆڤە لەوێدا بە خۆریەکان هاتووە. باشە، خۆریەکان با ئەمە وەک چەمکێک وەربگرین. بزانین ئەم چەمکە چۆن قۆناغ بە قۆناغ ئەگۆڕێت و چۆن جیاوازی بەسەرا دێت کە چۆن ئەم چەمکە دواجار وەکو جنێوێکی ناشرینیش بەرامبەر بە خودی خۆمان دێتە ناو کۆمەلگای کوردیەوە لەدایک ئەبێت وەکو وشەیەکی ناشرین و ناباو مرۆڤی کورد جارێکی کە بەکاری ئەهێنێتەوە. هەر ئەوەی کە قۆناغی ئەزدایی ئەبەزێنرێ مرۆڤی یزیدیان ئێزدیان خۆریەکان لەدایک ئەبێت، دواجاری ئەوەی کە مرۆڤی عەرەب زاڵ ئەبن بە تەواوەتی بەسەر مرۆڤی کوردا و ڕێوڕێبازی باوانی لێ ئەسەننەوە، چەمکی خۆریەکان ئەبێ بە چەمکێکی سووک و ناباو لە ناو ئەو مرۆڤانەی بۆ نمونە کە ئەزدایی بوون یاخود کورد بوون یان هەر ڕێگە و ڕێبازێکی تر یان هەر ئاینێکی تری کوردیان هەبوو بوون بە ئیسلام، ئەم چەمکە لەوێ وەرەگرنەوە، ناوی ئەمان جیاکەنەوە بە ئەزداییەکان ئەوترێ خۆریەکان، خۆریەکان واتە خۆرپەرستەکان لە کاتێکا کە خۆرپەرست نەبوون بەڵکو ڕووگەی ئەوان کبلەگای ئەوان خۆر بووە، ناویان ئەنرێ خۆریەکان لە کاتێکا خۆرپەرست نەبوون بەڵام ڕووگەی ئەوان خۆرە. ئەن لێرەدا بە مرۆڤی ئەزدایی ئەوترێ خۆریەکان. تاوای لێدێ ئەم وشەیە ڕۆژ بە ڕۆژ مانە ڕەسەنەکەی خۆی لە دەست ئەیە و ئەبێت بە چەمکێکی ناباو لە ناو زمانی کوردیدا. بۆ نمونە، کاتێک ئەم وشەیە بەکاردێنین ئێستا ئەگەر لە ناوچەی سلێمانی سەیری بکەین، کاتێک کە بە یەکێک ئەوترێ خوێڕی واتە بەرەڵە، واتە هیچ و پووچ، واتە نالەبار، واتە مرۆڤێکی هیچ لە بارانە بوو، واتە مرۆڤێکی هەڵس و کەوت نابەجێ خوێڕی لە هەولێر ئەوترێ خۆڕی لە ڕەواندوز ئەوترێ خۆڕی خۆری خۆی خۆریە بەڵام تۆزە ئەها وشەکە گۆڕاوە، یعنی قرسی زمان گۆڕی بێتی خۆڕی خۆری خوێڕی خۆری ئەها
ام قرس كردني بيديان غوران غوريني بيتك بيتك وشي خوريكي غوري وبشي فيتر اللي ردا وشي خور خوريكان غوراو بوشي چي ناپسندو نابجي كمروفي كرد استاهمي برانبر بيكتري بكاري اين لكاتيكا ام وشي وشي چي زور گرنگا وشي كا وشه چی نبردانه وشه چی دلیرانه وشه که کمروفی از دای مروفی کرد و تا مروفی رسنی کرد ام وشه للاین عربکان و پیوترا و خوری دواجر روان کرد و کمروفی کرد برامبر با مروفی چی تر کاتی کوتویان خوری و تا اما خور پرسته و تا اما مسلمانی و بچاوی چی سوک و بچاوی چی نالبار و بچاوی چی قیزون سیریان کرد و تا وایدی هاتو چمکو مانا وشه خوری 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 باشن بو بچم به معنای چی نشین و نبا و لناو کاملگای کردی تا لکات یکا اموشه برخودان و شورش و هیزی بنیتنانی مروفی کرد و که دست برداری اون با روبروی روگه خوی که خور بوا پارانو و نزال میشکانی خوی بکات استا اما به نوت یک این که کات یک شد به تو علی خویر لبری اوی که تو دل خوش بی تو رأ بی لکات یک ابوای اما شانازی با وشی بکن که اگر بیمان بلین خوری چون که ناور راستی آلا که من خوره باشا اگر دقت بین روگه که من خوره اگر دقت بین اما پیمانم بوتره من دالانی خور اگر دقت بین پیمان اترا و روش پرستکن لکات اکا اما هموی خور بو خور لزمانی کردی زمانی که پتی بخور هر خور اوترین یعن روشی پی اوترین آل نوی و چمک یکی ناشدین و ناباو من درست کردو برانبر بیکتری که قیمتی او چمک نازانین که پی اوت اکریل لو رگه و ایم برخودانی مروفی کرد بنیاد بنین که دواجار ام وشه لرگی کرد خوی اولا دایگ بوا که بوا با وشه چی قیزونو ناله بر باشا خور یکن انجا تا گیشتو تا سر اوی که قناخ کانی فتوحاتی اسلامی روش بر روش گشو تشناسنید باشا روش بر روش زیادتر امانه هنگاو انین روش بر روش زیادتر امانه زاو ابن بسر مروفی کرده تا اگات سر لدائق بونی خلیفه کانی اسلام و یک لو خلیفان اسلام که ناوی یزید بن معاویه باشا یزید بن معاویه و دواجار هلگرانوی یزید بن معاویه و شر یزید بن معاویه لگل خلیفه کانی تری اسلام و لسر تصحالات و اوان من پیوندی باوناکم که ام خلیفان چون و چنه ها مروف و بچنه ها هزار مروفیان لیکتری کشت و رشب کشی تریان یکتریان کرد و لسر دست خلات و لسر برای و بردنی خلافت اسلامی بلام لیر و هاتون به هوی نزیکاتی ناوی یزید بن معاویه برانبر به وشی ازدائی باشا هاتون آل لوي و بشك لا سنة مذهبي إسلامي كفتوحات إسلامي زوريني لجر دستو شمشيري أوانا كراو برامبر بمروفي كرد أو هلاق وزنو كمروفي أزدايو ميجوي أزدايو ديروكو توابي جياني مروفي أزداي كيف كان ببست نوا بيزيدي كري معاويه وناو لا ازدايا كان بنديت هالقرا وكان لاسلام واتا لبنا خوا امانا كان بمسلمان لكاتيكا كان مسلمان نبون لكاتيكا كامانا خاون شارستانيت بون و شارستانيت سومري وبابلي پر لو دابو نریتانی که استاش از دایی کان پیروی لی اکنو لناو خوانا بره وی اپن که
زۆرینەی دنیا فەخر و شانازیەکات بە شارستانیەتی بابلی و سۆمەریەکانەوە لە کاتێکە حتا جلی ئێستای ئەزداییەکان زۆرینەی لە هی سۆمەریەکانی ئەو کاتدا جێی هێ و ڕەنگ و شێوەی هەیە کە دواجار ئەتوانین چەند ڕەسمێک لەو جۆرانە یان ئەو شتانەی کە پەیوەندیان هەیە لە نێوان سۆمەری و ئەزداییەکانە یان بابلیەکانە بخەینە بەرچاو لەوێوە مرۆڤی ئەزدایی ئەکەن بە یێزیدی و پێیان ئەڵێن نەوەی یەزیدی بن مەعاویە ئەنجا ئالێرەوە شۆڕش و فتوحاتەکانی مرۆڤی موسڵمان مرۆڤی عەرەب با بڵێن عەرەبی موسڵمان تورکی موسڵمان کوردی موسڵمان هەر گەل و قەومێک ئەگری کە موسڵمانە دژ بە مرۆڤی ئەزدایی دەست پێکرد باشە لە کرۆکی ئەم مرۆڤە کەمەکەنەوە بەرامبەر بەچی بەرامبەر بەوەی کە ئەمانە مناڵی یەزیدی کوڕی مەعاڤیە کە ئێستا زۆرینەی یەزیدیەکان خۆشیان باوەڕیان بەوە کردووە کە ئەمانە مناڵی یەزیدی بن مەعاڤیەن و چەندین خێزانی گەورە درەختی خێزانەکانی خۆیان ئەگەڕێننەوە سەر یەزیدی کوڕی مەعاڤیە هەندێکیان خۆیان بە ئەمەوی ناوەبەن هەندێکیان چوزانم هەندێکیان خۆیان بە جەماعەتی یەزید ناوەبەن ئەمە ئێستا جیاوازیەکە دەست پێ ئەکات دوای ئەوەی کە ئەزداییەکان لەم قۆناغەشدا بەرخودانی خۆیان ئەکەن و دژ بە ئەوە جەنگن و تەسلیم بە مرۆڤی موسڵمان و ئیسلام نابن چەندین و چەندین ڕەشبکوژی زۆر و زەوەند بەرامبەر بە مرۆڤی ئەزدایی ئەکرێت بۆ ئەوەی قبولی ئەوە بکەن کە ئەمانە یێزیدین و هەڵگەڕاونەتەوە لە ئیسلام وەوە بەپێی دەق و بەپێی حەدیس و بەپێی ئایەت و ئەمانە من باسی ئەوە ناکەم کە لە ئیسلامدا ما سەیر ئەکرێ هەموو هەڵگەڕاوەیەک لە ئیسلامە بێکوژتێ هەر بۆی ڕەشەکوژی ئەزداییەکان لەسەر ئەم بنەمایە زۆرترین ڕەشبکوژی کراوە کەمانە وەکو هەڵگەڕاوەیەک لە مرۆڤی ئیسلام سێکراون لە کاتێکان نە ئیسلام بوو نە پەیوەندی و نە هیچ دۆستایەکیان لەگەڵ ئیسلامدا هەبوو وەک ئاین و تەقەبولی ئەوان نەکردووە چونکە بڕواوایە مرۆڤی ئەزدایی خۆ بەخۆ ڕێگەی خۆی هەیە خۆ بەخۆ نزا و پارانە و مێژی خۆی هەیە خۆ بەخۆ ڕووگەی خۆی هەیە خۆ بەخۆ بە هەزاران دەستنووسی خۆی هەبوو خۆ بەخۆ شارستانیەتی هەبوو کە دواجارش هەرچی شارستانیەتی ئەزدایی هەیە تەفر و تونا ئەکرێن و بە دواییین شارستانیەتی ئەزدایی کە مابوو ئەو بوو جاری تر خەلیفە ئەبوبەکری بەغدادی کە دواییین خەلیفەی ئیسلامە کە ئەمە مێژوو نووسی بێتەوە لە مێژوودا بە خەلیفەی شاراوە ناو ئەبرێ دواییین خەلیفەی ئیسلام کە ئەبوبەکری بەغدادیە دێت جارێکی تر ڕەشبەکوژیەکی تری ئەزداییەکان دەست پێکات و هەرچی ئەو شارستانیەدانەی کە ماویش بوو لەناوی بەرێ حتا ئەوەی کە جارێکی تر لە تازەکردنەوەی شوێنگە پیرۆزەکانی ئەزداییاندا تەرکیز خراوەتە سەر ئەوەی کە چۆن شوێنەوار و ئەو شتانەی کە ڕەسەنایەتی و کە شارستانیەتن لەناو ببرێن و بشاردرێنەوە بەوەی کە هەندێک شتی تێکەڵ بە دنیای ئیسلامی بێنە بەرچاویان ئەوانە بشارنەوە و ئەو شتە لە بیری خەڵک بەرنەوە کە ئەزدایی چێن کەواتە مرۆڤی ئەزدایی لە قۆناغێکدا لەملا دانین مرۆڤی یەزیدی لەملا دانین دوای ئەوەی کە مرۆڤی ئیسلام چ بە عەرەبەکەی چ بە کوردەکەی چ بە تورک و چ بە فارسەکەی چ بە تەواوی ئەوانەی کە گەلانی تر بوون و تێکەڵ بەمانە کراون بۆی کە دژ بە مرۆڤی ئەزدایی مرۆڤی کورد فتوحاتیان ئەنجامداوە و ڕەشبکوژی گەورە و زۆر و زەوەندیان ئەنجامماوە بە تەواوی ئەوەی کە هەیە مرۆڤی ئەزداییان لەناو بردووە ناوی مرۆڤی ئەزدایی ئەنێن یەزیدی و هەڵگەڕاوەکان یان نەوەی یەزیدی بن مەعاڤیە لەسەر بناخەی ئەوەی کە ئەمانە مناڵی یەزیدی بن مەعاڤیەن یان شوێنکەوتووەکانی ئەو لە مرۆڤی موسڵمان هەڵگەڕاونەتەوە دێینە سەر ئەوەی دواییین فەرمان واتە دواییین ڕەشبکوژی یان دواییین تیرۆری
ذهنی و فکری که دەربارەی مرۆڤی ئەزدایی کراوە ئەوەیە کە مرۆڤێک لە دایک ئەبێت و مرۆڤێک بێتە ناو ئاینزا و ئۆلزای ئەزداییەکانەوە بە ناوی شێخ عادی یان شێخ عادی کە ئەمە چیرۆکێکی دوور و درێژە لە دوای ناوبڕێک من لەسەر ئەوە لەگەڵتاندا قسە دەکەم و برنامه كمان برو بيش تتعبين خۆشەویستان دووبارە کاتتان باش سوپاس گوزارم کە لەگەڵ من و گوێ بیست و بینەری ئەم بەرنامەیە مانن لەسەر مرۆڤی ئەزدایی و جیاوازی لەگەڵ مرۆڤی یەزیدی بەڕێزان دوای ئەوەی کە مرۆڤی موسڵمان لە فتوحاتی خۆیدا سەرکەوتن بەدەست دێنێت و دەگات بەوەی کە مرۆڤی ئەزدایی بگەڕێنێتەوە سەر یەزیدی کوڕی معاویە لێرەدا قۆناغێکی تری توانەوە و کوشتنی ئەزداییەکان دەست پێ ئەکا کەمە قۆناغێکی زهنی و فکریە واتە لە ژیاری مرۆڤی ئەزداییدا دەست بە کارکردن ئەکرێت چۆن مرۆڤی ئەزدایی لەناو بەرن و بتوێننەوە و ئەمە زۆرترین زەرەر و زیانیدا لە مرۆڤی ئەزدایی نزیک بە 300 ڕەش بکوژی گەورە 300 کە لەناو ئەو 300ەیە 74 بۆ 75 بەناو بێوێنن لە کوشت و کوشتارە کە دواییان ئەو بوو ئەوەی کە خەلیفە ئەبوبەکری بەغدادی ئەنجامیدا لە شنگار کەمە دوایەمین یانە باشە بەڵام ئەو تیرۆرە یان ئەو بکوشیە زهنی و ژیانیەی کە دەربەست بە مرۆڤی ئەزدایی کرا خراپترین و بێوێنەترین و نالەبارترینی ئەو ڕەش بکوشیانەیە کە حەتا ئێستا لە دیرۆک و لە مێژووی ئەزداییە ڕەنگیدا بێتەوە هەبوو بێت چۆن وە چی و بە چی دوای ئەوەی کە زانیان مرۆڤی عەرەب و ئیسلام بێهودە بوون لەوەی کە مرۆڤی ئەزدایی مرۆڤێکە لە ڕێی کوشت و کوشتارەوە خۆی نادات بەدەستەوە دەربارەی بیر و باوەڕی خۆی دەربارەی ئۆل و تێڕوانینی خۆی بەرامبەر بە سروشت بە خودا بە هەبوون لەدەست نادات و قبوڵی ئاینی ئیسلام ناکات لێرەدا کەسایەتیەک دەنێرن کەسایەتیەک دەنێرن کە ئەهلی تەسەوفی ئیسلامە بە ناوی شێخ عادی و ئەم مرۆڤە خۆی دەکات بە مرۆڤێکی ئەزدایی و دێت لەسەر بیر و ڕامانی مرۆڤی ئەزدایەتی بە تەواوەتی کار ئەکات و خۆی بە مرۆڤێکی بێوێنە و باڵا و بنیادنەر و ئەفرێنەر و موجیزە ساز و یانی بە شێوەیەک لە شێوەکان مەسیح ئاسا خۆیە خاتە ڕوو بۆ مرۆڤی ئەزدایی لە کاتێکدا زۆرترین زەرەر و زیانیدا لە ڕێگە و ڕەد و ڕیشە و بناخە و بیر و ڕامان و چەندێتی و چۆنێتی و هەبوونایەتی ئەم مرۆڤەی ئەزدایی کە مرۆڤی خۆدایی یان مرۆڤی ئەزداییان پێوتراوە ئەم مرۆڤە لە بناخەوە کە دێت
فكري شي توهبي اسلامي دينت لنا وازدا يكان دا بلاو اكاتو چونك بو خوي امروفا الشيخ شيخ هادي رفيقي الشيخ عبد القادر جيلاني و جماعه التصوف بوا ولا قال انا جاني كنت وانا لو انا تر شي لقوناخي شتران بلام لرفيق هر نزيك كاني اويك الشيخ عبد القادر جيلاني رفيقي ام كاكي امام بو كنابي شيخ هادي باشا شيخ هادي دواي اويك دو صال لما كو مدينه اخوانين جاري شكل لقل شيخ عبد القادر الجيلاني قريتو جاري شتر للانش لنشنجي ازدايان ياخذ لبيروزغا مرقاه ياخذ ورقهي ازدايان ك ورقهي ريو ريباسا اوليا كانا هر بوادات ك بيرو راماني خوي بلاو كاتو واكاد ك ازدايان كونجر بيرو راماني امروفوا و لبدا اواني ك دشبري امروفا وستاون دشبري وستاون لناو براون كشراون تا اوي وايلي هاد ك مروفي ازداي ليك بوني شي زور قوروا كلناوي دا بير لعشيرتو خيال قرايو امانا نكراوتو مروفي ازداي بقشتي لحركوية ببيد وتويتي ازداي تواويتر لناوي دا اما خيزان قرايو مالبات قرايو چوزانم خيال كي جيان كردنو عشيرة قريو امانا بنيا نبوه بلام شيخادي كده جاري پربوادات چون عشيرتو خيال قرايو تزبكات وكو چون عرب همو جاني لسر عشيرة قريبا روابات همان فكري هنا ناو ازدائي حستا ازدائي كاني ليقبونا حرم ازنكو اللي بجدا كردوه ريو ريبازكي كبيراني بو حستا لناوي بردو شيواني حو طبقاتي جيوازي دا هنا بناوي طبقي مريد كبچوك ترين طبقي لناو ازدائي واتا چينو طبقاتي لناو ازدائي دروس كر كالاكاتي كامروفي ازدائي چينو طبقاتي نبو مروفي چي دا هنا رو افرينر بوا و برانبر بجيان مروفي چي هاوسن بو خمخورو خزمتكاري سروشتو گردون بوا باشا هستا طبقاتي دا هنا لو طبقانا طبقي مير فقير كفقيرة كان طبقية كن استاش لقندهار هن باشا اما مريد هم وشيكي عربية هم لناو عربية هم لناو اين اسلامة هي فقير هم جاريش الطبقية كن كمان طبقية كي اسلامين فقيرة كان فقراء كل استاش لقندهار اجين باشا بير طبقي سيما كمروفي ازدائي خوي لسر ام طبقية كطبقة نبو بلكو بيراني الرقا والرباسي ازدائي زبوا واتا ازدائي كان بوكا خويانيان في بريو بردوا چلجياني ناوكي چلجياني دركي وچللللل حيواندي نيوان مروفو خدا كبيرا لدواي اموا بشي چتر لدائي قبل بيانا وتري قوال واتاواني كسرود خوانا سرود بيشي آيني ناويانا نين قوال قواليش بخوي لقولو لقالوا هاتوا كإنشرناوشي عربية أم قوالش رقوازيتونا وأزدائي كان واتام سرود بيشي كان أكابا قوال كالكاتي كان ناويان قوال نبوا بلكو لكاتي خوي داما بيانوتراوا قال قوتو بيش آني كقال قال كان واتا قوتو بيش كان بو خلق باشا لدواي قوالوا انجا طبقي بينجم كالشيخ شيخش ناوك الزورونا كلنا مرو في أسدائيا بحي الشيويك ناوي شيخ وجودينيا وهو شيخ بوني نبوا كمش ناوي شي عربية ديسان شيخ عاليم ناوه قوازيته وطبقي شيخ كان رب تو پیوندی هر مزنی شیخ خادم شیخ خان کله سر ناوی خو بنیات ناو شیخ و و و و و د صلات او پله پالای همو ایده او پمانه ول دوای او امیرکان اسلام باشه امیرکان اسلام لوی دا طبقه بناوی امیرکان دا اهلی ول بین شیخ او میر دا طبقه چی تر تر سکات ک ان طبقه بیان او تر مربی واتا چینی خزمتکاری
نيوانت لنيوان شيخو ميرا كاندا مير لأميرا وهاتوا باشا أمانة صلاة هرب على أمبيريت وأميران أخوانا قرنا وسر يزيد بن معاوية باشا أموية كانوا عدب كانوا أمانة ناو ناباني خوانا قرنا وسر ودرختي جاني خوانا قرنا سر أو شيخ كان خوانا قرنا وبوشي خادي ولا بيني أو دويا تشين بتويجك طبقيك كخزمتكاري مالي ميرو شيخ كان بوا ام طبقه استابتاتی لناو چوا و هندک تاکو درا اگر خلکی لما بیتو ویش لناو هم دو طبقه چوا تا درو جانی چی بیدنگانی حلق جارد و نماوا دین سر اوی که حوت چین و تویش لناو مروفی از دایی لسر دستی شیخانی حات دی و بنیاد درا و هاو سر گیری و چون جانی یکتریه و لبینی امچین و تویجانه به تواوتی و گناه و تاوان دان را و تثبیت کرا و بوبا و به سیستم و به یاسایی که آینی و ارکی که خدایانه و روحانشان حال دای پالی که هرکس یک نزیک بیتا و امیتر قرب سری حتی کار اگر بگات او اگر خلق او بگات دواجار برنگاری در کردنو لناو بردن ابیتو لناو امچین توی جانه جاری کتر لناو طبقه پیره پیره کانیش کران به دو بشه و دو توی جو دو چینه و لناو امانش ده هاو سرگیری دیسان بو با گناه هاو تاوان لناو شیخه کانیش اوانیش دابشی چندین بش کران لو انا كسيان ين بتاودي اجين تا الين تا تشليش رويشتو باشا وك وك اوي كهبوا ديسان هاوسر جيري بو با گناه تاوان ام تيرو ر ذهني و فكري و جاري كبران بر بمروفي از داي كرا گور ترين دسكوتي هبو بمروفي مسلمان ايتي هواش هواش مروفي از داي لبروي كنيتواني بيكتري بگن لنا بين كان وبوا عشق خوشويستي تر لبين چينو تو جكان ابو بتاوان و ابو بغناه اواني كه تو شيم درد ابو راستو خل از دايتي ران و ويلي هات از داي بو با شواز چي ناشرين لبر چوي مروفي از داي خوشي اواني كه لنوي اياني بشتيك بگن به خوشويستكان يم گن يانو خل عشق خوشويستي به بيت تروكي جانيان جاري چي كه اما این لسن را بای زورینه مروفی از دایی که توشی خوشویستی و عشق بونه چلا نوی اکتری چلا دروی اولو رو رو بازی خوانده لبروی کلی انقدر خکرا و بو بتاوان لسر رسی شیخانی اما نه همویان رای نکرده دروی از دایی زور و زورینه انا بون با مسلمان و با مسیحی تا جولکو تا ادیانکانی تریش ویلی حد مروی از دایت روش بروش برو کمو کمو کم روشت و تا کمی هینا حتی ایسا اگر اما سیری بکن مروی از دایی الان ملیون یکا بلا اگر چی لطوای دنیا نزیگ با چوار ملیون هن نزیگ با چوار ملیون مروی از دایی اجین چونکه مروی از دایی لسوریا هن لترکیا هن لهندستان هن لارمینیا هن لجورجیا هن لروسیا هن لالمانیا باشی چی زور زوری لیکن نزیگ با ملیون چی لیه هیچ لادی اگر نیه هیچ شارک نیه ل آلمانیا کم روی از دایی بدیان و صدان خزانی تیانه بید. بتوانی اروپا بلابونه تو بتوانی آمریکا بلابونه تو حتی به شکل آفریقای وجودیانه. کوانتام روی از دایی برانبر بکشتو برو. کشتاری لشی شکستی نهنا بلام برامبر بجیاری و برامانو بطیروری فکری بداخوا کوتا قوناغی هر نزمو و استاجاری چیتر سردمی اول دایگ بوتاو کمروفی از دایجاری چیتر هاتون تو سرپی و داوای گرانوی پیرانی و از دایی کنو
و ام ریفورم دستی پی کردو و استا جاری چی تر مروفی ازدائی جان اکن و مروفی یزیدی جان اکن مروفی یزیدی تواو تکلی اکن لآینی اسلام آینی مسیحی آینی جولکا بتواوتی امانه لناو دق آینی کان قول بیت و چیروک آینی کان دا بتواوی تواوتی امانه رگو ریشان دق تواوتناو از دایه و کبون بیزدی و امان پیروی لشیخادی و شفدین و شیخ و قول و قصیده و بیت و نازانم چیو چیو تدوائی اکن و پیانوائی که امان راستن و اما آینی از دایه لکات یکا مروفی از دایی به هیچ جورک نبیر و رامانی مسلمانیتی تیه، نمسیحیتی تیه، نجولکی تیه و خاون فلسفو دابو نری تیشی رسنی خویتی که لآو هواکی خوی، لخاککی خوی، لزمانکی خوی، لجیاریکی خوی، لدائق بوا و خاون شارستانیتی خویتی بلا مروفی یزیدی تیکلی کن لمروفی عرب و تا لآینی اسلام ولا عيني مسيحيات ولا عيني جولك وبتواوي تواوتي أمس عينا رنجان دعوت ولناو يزيديا بلا مروفي أزداي أواني كأسا دستيان بوكر دوا كبقرينو ناو بيرانيو بقرينو سر أزدايتي رسني خوان أمانة تيجيشتون لويكا مروفي أزداي مروفي كي شارستاني بوا خوانی خاکو زمانو بنیاتی خوی بوا خوان ولاتی خوی بوا خوان رگو ربازی خوی بوا و تکرا همو اوی که گلانی تره هیانه امیش هی بوا بلا مروفی یزیدی لاستایا مروفی شواوا تکلیه که لمسیح و اسلام و جولکو لگلشا ازدائی و خوشی با ازدائی نازنه علم یزیدیم و کلیه لی اکوالی تو لی باشه پیغمبری تو چه تو خود چه لچی و هاتوی زمان چه هموش دیک شوی بشوی چی نوی لناو خویا هنویت آیا پیغمبر بو خویدانه طریقت بو خویدانه حد و صد بو خویدانه حد و صد و تا روشوین باشه که ده هنرکی شیخادیه روشوین اکن حد و صد و تا مروی یزیدی چون لحد دیکا ببینه تو و سنوری خوی نبسینه لوا لوی که بوی دستیشان کرا و واتا مروفی چی واتا مروفی چی لقالب درهو مروفی یزیدی مروفی که بدست حد و صد و فکر و رامانی شیخاتی و مروفی چی لقالب درهو لچوارچوی که نتوانه بیت درهو لکات یکا مروفی از دایی مروفی چی کراو بر فراوانو تجی جیان بوا پاتا پر لجیان بوا افرینر و داهینر بوا کراو بوا و همو کسی چی لدروی ریو ریبازی خوی قبول کردو بانگ هشتی کردو بانا خوی لکات یکا که حد و صد دا انریو شیخادی دیتا میدانو از دایی کان برو قناقی چی تر عباد از دایتی برتسک اکاتو و ناوی انه یزیدی و بناوی خوینو پاک گرایی و که امانه لرگز و خوینه چی پاک و به همان بنچو بیرو رای فرعونی و تا فرعون اکن لبروی که باوریان بخوینی خدایانو پاک هبو لدروی خوین حوصلگیریان نکردو و جاری چکر شیخادی نسر همان بنما از دایکان ابستیتو و اندیکا خیال لگل دروی خوانا تیبوندی حوصلگیری نبستن و بگناه و تاوان ناوی ابات و اما اهنه تقوناخ کم رو دی از دایی اگر لگل دروی خوی یعن لدروی چینو توی رکانی خوی پیوندی خیزانی پیک بهنه و ببستید امرو یکی لادن و لردر چو ابی باجی او باتیان درک کرد یعن رو اندید و یا تا اوی که بگاتا حسنی کشتن اما مروفی یزیدیه مروفی از دایی لقوناخ برزکی جانه بلا مروفی یزیدی لقوناخ نزمکی جانه
وإستا أزدايزم لدايك بوتو بو أو يكمرو في كرجاري شتر بقررت وصر رسناتي خوي سر أزدايزمي خوي سر قداياتي خوي وجاري شتر خوي لنا وبيرانيا جبكاتوا وكرد أو يكناي مسلمان بيت بقررت وناو بيراني وناو رقاي أزداي ودرقاي أزداي بروي أواني أكراوية كأياني بيراني هل بجيرن ورقاي أزداياتي لأخوانا بنياد بنينو لو آيني كبزور سفا وبسر مروف كرتا كإسلام ولرقاي فتوحات وكشتو بري مروف أزدائي وبنياد دراوة صال قليت لما وبيش ايتر أزدائيزم جاري تر لإستادا ياوتي لشقي بالو ايت بسر أسماني كردستان وبسر خاچی دو دریا کدا بفرد و خوی بلاو کات و خوی تشن بکات و پر بخوی بات ایتر امر گیا بمجورا لدائیک بوتو و تا استا مروفی کرد اتوانی بله من از دائیم کات کنای مسلمان ده کات کنای آینی شتر هم جرد چونکه ایتر اما دابونری تو بناخو رک و ریشی مروفی کرد بوا که از دائیه بلام يزيد الرجال شيء جوازه تكليك الإسلام ومسيح وجولك ومرف يزيد خوش بي بأجان لم حالته بلام استا خوش بختانة كمرف قال شيء زور لدايب بون وأمر رجال جارش كجيب خوي قرتوا ولا قشة سندنايا وروش فروش قشو تشنه خوی اکاد و مروفی کرد اتوانه رگی پیرانی و رگی ازایی جاره چیتر خوی حل بجیره و خوی لیپولی نوب که لسر رگی پیرانی حل بد که ما هر جاره تورو بابت یک اخین نو برنامه کن منو بس یکین بایی که مروفی ایم مروفی کرد برانبر به حقیقت و به هبونی خوی به آگابی تو بیت زمان اما جوازی که لنوان مروفی یزیدی و مروفی ازدائی که بگشتی هنم از من من خوشحال بوم که ایوه وک بیسر و وک جوگر و وک بینر لگل ما بوم ببخشن استا دروازه پرسیار و ولام اکینو اگر هر کس یک پرسیار یا خود بیرو رامانی چی هیدر باری اوی که گوت ما نتوانه بیهند زمان مو اما دوی ناو برگ ولام تان اینو إن الله قوي عزيز وإن أردتم موعود الله فجاهدوا في سبيل الله حالكي وانينا لدس داعش دا كاتو جنيد ازديا ادبن او خيناوان التنا برين داريت خواه بالي يعني ام داخل الوات كركو الا القرآن خيناوان حتى نات كرنيا انسان حافظ كاجو القرآن كبخواجي كريا مجبور بو يا كشتن بو يا حافظ كرين بو بس اقل سردني بدل السافي يعني بو توانایی که هم بو بو بیرمندی خویان که هم بو بو چی نیم توانی و برنگاری خویان و تا برانبر با اسلام برنگار ببنو زالبن بسر خویان و نهلن که اسلام کاری گریان لیبکات که آری جان بخو کاری اوی که مروفی ازدائی مروفی چی بکش نبوا
و هیچ آماده سازی کی با جنگ و کشتار زور زوند کانی مروی مسلمان نبوا بو یکاتک فتوحات دست به یکات برانبر به مروی ازدائی لقوناخی گشه سنتنی روانی و جوانسازی و سروشگرائی یا به وزیاتر پیوندی خوی لگل سروش تو خدا و جانه کردونک اوی که پیوندی کانی خوی لگل کشت و کشتار که اگر امد دیقت لوا بین زورینی او گلانی که پاکو بیگر جیاون نمونه هر برچاوی اوانه یک چکل اوانه که هندی سورکانه کچون لنا وبران بو یمروی ازای و همو او گلانی تر کلا پاکو بیگردی چی زور و زوند اجیان و خاون شهرستان نیتی جوانی و معنای و رنگینی بون امانه بونتا شنگه یک و دست نشان کرا و بوی کلنا و بین و قناقی چی تر جیان بر رو بره و آنی که تمو و حودا جیرکاری و چاوچنوچیان هبو برانبر بوی که امپراتوریت درست کن و دست حالان درست کن بو جوره بوا بوی مروفی از دایی الیره دا نیتوانی و برنگاری ام همو رشب کجیانه ببیتو که برانبری کراوا و مانوی ام مروفا بو استاو لم قناخه دا بو خوی سلمینری و یک برنگار بو تو خوی بدستو نیاوا که چن یک مونتو تو اگر سیری که ولاتانی عرب زیال سی ولاتن اما بدریجای میجو خوی امانه بردوام رشب کجی مروی از دایان کردو لرگی کرد خویا و لرگی فارس و ترکیه و لرگی اوگلانی ترو که لگل اسلامان متا مجاهدانی اسلام بر دوام لآماده یابون بوی که هرش و رشب کشی از دایان کن بو توابی گلانی دنیا که زورین گلانی دنیا تردش با راپرین و یکیان کرد بلان بداخل و که مروی کرد لگل گلانی دورو بری خوی لیک ترازان و ایتر نبو هکاری و که امانه بتوانن خوان بسازن و لبره وی مروی کرد بگشتی لناو سروش در جاون شوینکان یا دور با دوری یک و بوی کاته که مروی عرب بزور و زوندی خوان هاتون نیوانی امانی انگرد و سنور سازی انگرد و بوی نه انتوانی و وکو پیویست برنگاری او بلو گرچی حتی امروش برنگار بونه تو She am only که فرمان علی یزیدی لجر فشاری اسلام داد روز بون که چی من باسی اوم که بله یزیدی لجر او فشاره داد روز نبون باکو او ناویان لین را بوی رش بکوجی بکرد بران بریان از دایی لجر سا و سبری خودی خوان داد درست بون و هاتونه تبون و امانه گل یکن خواهن شهرستانیت و همو کردستان هشتا شوین پی از دایانی پیوه چلا اشکو تکان اگه چلا و آینانی کل دایگ بون اگر تو دیقت بی او آین خورشیدی و آینی کاکی و آینی زردشتی و آین تکرای آینه کن کل کردستان هل دایگ بون سر با دایکانی خوان و تا سر با رو ربازی از دایی تیگه ام یزیدی لجیر چاوگی اسلام دا لدائیک نبون او حاله گروابی بکنو بلکو او ناویان بسر دا سپاندون بویل لو رگیه و لناویان برد ریباس پرسیاری چی کردو ولی تکای با من روم که تو آیا از دایی نزیکن لآینی بوداوا بله زور نزیکیتی لبینی بوداو از داییان هیتنان لآینی هندوسی و لرگی از دایی زور نزیکیتی بونیان هی زور نزیکیتی بونیان هی لوی کل از دایی بونمونه که بناخی آینی هندوسی و بوداو آن لسر نکشتن لناو از دایی شا همانشتا و دواجار همانش پیخوی هلداوات نو زردشتتی شوا بله زور نزیکیتیان هیل یکو اگر دقت بین بودایی کن پیوستی چی زوریان های لگل سروش دا از دایی کن به همان شوا بودایی کن حزیان با مرومالات و سوزایی هی از دایی کن به همان شوا ایتر بودایی و هندوست کن پیوندیان لگل سروش دا به هزه از دایی کن به همان شوا اگر نچن روی گوسته که بله پیوندیان هی بیکو نزیکیتیش هیل بینیانا و خاکی کردستانیش
شاراونی لوی که پرزگای بودایی تیه و دوسرا و تو بلام بداخل به شاراوی ایهامه و اشکرای نکن که واتا نزیکایت یک هیا که کردو پرسیاری کردو علی باش قلندیش نبو تر رگر لپرسندنی از دایی و کچینایت یکا که چی برازم قلند اکری بلین مروف کجانی خوی یگلایی کاتوا یگلایی کاتوا بو بو حقیقتو بو بون یا خود قلندر نازم اگر بحلال تینگه اشتفم بلام بداخو ام نبوتر ام نبوتر درست کردنی چینایتک بلکو ام لجر کاریگری آینی جولک ببور آینی مسیحیت لدائیگ بو کجانی خوی ترخان اکاد تنها و تنها بو خدا واتا خوی اشکینه خوی اشکینه واتا لشهوت و شهوت بازی اچیت درو همو جانی خوی بو خدا و خودگرایی ترخان اکاد و تا جانی هاو سرگیری پیگ ناهینه ام دوره لوی که چینایتی پیگ بینه بلکو لطواوی چینو توی جکان اچیت درو خوی وک مروفی چی لناو ازدائی پیلن شکستی خوی اشکینه و تا برانبر بجیان خوی اشکینه بوی که پره بجیانی خدا گیانه باد که لیستاد اما حیه چه جن چم چه پیاو و تا چه نیر چمه اچنه ناو او قناخه و ایسا او کسانه بونیان هیلن او دانش دار که که چرا پرسیاریش کردواله تا چند پیوندی هی لبینی میترایی و ازدائیه پیوندی چی زور هی لبینی میترایی و ازدائیه و آینی مترا با خویی که لو رگانی که لازدائیز ما لدائیگ با بلام به حکاری اوی که رگی ازدائی باوری ازدائی قبولی پیانبرانی نکرد و بای آینی مترایی لدائی که بید بای آینی زردشتی لدائی که بید تفقه خان علی لعینی از دایی پیامبر یا خود پیغمبر هبو نخیر به هیچ شوید پیموابه که پرسیارکان تواو بو اگر پرسیار نیه اما توانین ایتر هیواش هیواش برنامه که کتایی پیبینین تا برنامه ایچی تر من بخواتان اسپیرمو دوا بدوای ام برنامه راستوخو خیری شنگانی لگل تان ابید لسر رش بکوشکانی از دایان و او رش بکوشیانی که لاین اسلامی عرب و برانبر بمرو بی از دایی کراوا ادوید لگل تانو پروگرامی تایبت بخوی ابید و توانین لگل ایداب منو من بخواتان اسپیرمو هیوام و یکل عشقی و روناکی و جوانی جیان ابن کل هر شوین یکن کاتی چون
از دایما. قوي عزيز، وإن أردتم موعود الله فجاهدوا في سبيل الله. حالكي وانينا لدس دا عجدة كاتو جنيد ازديا ادبن وخينا وان التنا برين داريت خواه بالي يعني ام داخل الوات كرنكو الا قرآن وخينا وان حتى نات كرن يا انسان حافظ كاجوي قرآن كفاجي كريا مجبور بو يا كشتن بو يا حافظ كرن بو بس با اقل ساكنين ويبدل ساكنين يعني شو تشتري حفظ كين هذا ما خطأ.